پەرلەمانی کوردستان شانازیە ئەمڕۆ ڕێوڕسمێکی تایبەت بۆ کۆچی دوای مام جەلال ئەنجام دەدات. پرسەی مام جەلال پرسەی هەموو تاکەکی خەلکی کوردستان بوو، یە هەموو خەلکی کوردستان بوو، یە هەموو ماڵێکی کوردستان بوو، گشت لە هێز و لایەنەکانی سیاسی بە پرسی خۆیان زانیوە و هەروایەش بەڕێزان مام جەلال مامی گەورە، خاوەن هزری گەورە، خاوەن خەبات و تێکوشان و قوربانی دانی گەورە، بەڕاستیش لە یاد ناکرێتن و هەمیشە یاد دەکرێتەوە کەوەی توانیوە لە ژیانی خۆیدا هەموو خەونەکان بەدی بینیتن لە پێناو ئازادی کوردستان، لە پێناو بەختەوەری گەلانی کوردستاندا. بەخێر بێن. دەربڕینی وشەی بەخێرهاتن بۆ ماڵاوایی مام جەلال وشەیەکی ترسناکە. دڵنیاین کە هەمومان ماتەمبارین، چونکە مرۆڤە گەورەکان لە کاتی کۆچیاندا زیاتر درک بە گەورەییان دەکرێت. کوردستانیان هەمیشە لە هاتنی پاییز ترساون، بەڵام نەمانزانی خەمی ئەم پاییزە وا گەورەیە. 84 ساڵ تەمەن، 70 ساڵ خەبات بەدەم خۆشە. بۆ من زەحمەتە بتوانم لە جاتی فراکسیۆنی سەوز لاپەڕەیەک لە ژیانی هەڵدەمەوە لەوتە بەنرخەکانی. لە تەمەنی 14 ساڵیدا وەک سەرکردەیەک دەرکەوتووە. لە تەمەنی 30 ساڵیدا ڕابەرێکی خەباتی نیشتیمانی بۆ ڕێبازی تایبەتی خۆی هەبوو. بە درێژایی 70 ساڵی خەباتی بلملانەی گەورەترین و دەڕەندەترین هێزی دیکتاتۆری ناوچەکەی کردووە. لەلایەکی تریشەوە مام جەلال وەک سەرکردەیەکی کارامە توانی بووی باڵانسی نێوان نەتەوە خوازی و عەدالەت خوازی ڕابگرێت. قەد ڕێگەی نەداوە جەدەلی نێوان ئەم دوو ئایدیایە بە ئاقارێکی مەترسیداردا بڕوات. مام جەلال بەکردەوە خەوی برایەتی و پێکەوە ژیانی هەبووە. لە چەندین قۆناغی ناتەبایی و لێکترازاندا بۆتە هەوێنی چارەسەر. هەمیشە مام دیفاعی لە جیاوازی و بیری ئازاد کردووە. نەیدەهێشت جیاوازەکان ببنە هۆکاری پردبوون. هەمیشە دەیگوت تەبایی بپارێزن کە زامنی پاراستنی دەستکەوتەکانمانە. ئێمە تێی نەگەشتین سیاسەت چۆن بەم هەموو خەندە و پێکەنینەوە دەکرا. ئێمە تێی نەگەشتین ئەو هەموو سەرەی چۆن لە مەنجەڵی عێراقدا تەبا و سەڵا بە یەکەوە کۆ دەکردەوە. ئێمە تێی نەگەشتین دانووی ئەو هەموو گەنمە جیاوازانەی پەرێزی بەیار و بەراوی کوردستانی چۆن دەکوڵان. کۆچی مام جەلال بۆشایەکی گەورەی دروست کرد کە نازانین چەندە خاینێت. تەنیا ڕێگر لەبەردەم ئەم بۆشاییەدا هۆشیارکردنەوەی کورد و هۆشیاری سەرکردەکانی کورد و یەکێتیە کە بتوانن درچی سەختی قۆناغەکە بکەن و بزانن ڕابەرەکەیان چ ڕۆڵێکی مێژوویی جێڕاوە، بە چ میتۆدێک هەڵسوکەوتی لەگەڵ ڕووداوەکانی ناوخۆ و ئەقلیمدا کردووە. ئەوەی لەمەو دوا بۆ هەموو لایەک پێویست و زەرورە قۆناغی دوای مام جەلالە کە تەنها ڕەهەندە عاتفیەکان گرنگ نین، بەڵکو کاریگەریە سیاسی و ئابووری و کۆمەڵایەتیەکان کە نیو سەدە مام جەلال کاری بۆ کردووە گرنگن. بیرکردنەوە لە چارەسەری کێشەکانی ناوخۆ کە یەخەی خەڵکی کوردستانی گرتووە و پێویستی بە یەکلاکردنەوە هەیە. بۆیە زیاتر لە هەموو لایەنەکان یەکێتیەکان و فراکسیۆنەکەشی هەرچیان قورستر بووە بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییەی کۆچی مام جەلال دروستی کردووە. خەبات و ماندووبوونی مام جەلال پڕن لە پەندووانەی گرنگ. بەردەوام بوون لەسەر ڕێبازەکەی ڕۆحی گەشی مام جەلال ئارامتر دەکا کە دەیگوت کێشەی کوردستان بەبێ سەربەخۆی و دەوڵەت چارەسەر ناکرێت، کە دەیگوت هەموو لایەک دەبێت بەشدار بن لە بڕیارەکانی وڵات لەسەر بنەمای چەپکە گوڵەکە. بۆ پێیوابوو ئەوەی زوڵم و زۆر ناهێڵێ تەنها مافی چارەی خۆنووسینە. ناتەبایی ناوخۆیی قورسایی و حرمەتمان کەم دەکاتەوە. جگە لەوەی پەراوێز نەخستنی هیچ لایەنێک مەسەلەیەکی نەگۆڕ بوو بۆ مام جەلال.